ئازیز تۆ چۆن دەتوانی من لە خەیاڵێ دەرکەی چۆن دەتوانی جێم بێڵی بە یەکجاری سەفەرکەی چۆن دەتوانی لەبەر خۆت من شێت و دەربەدەرکەی ناکرێ بۆ کەسێکی تر جلی بووکی لەبەرکەی چۆن دەبێ بۆ کەسی تر تارای سپی لەسەرکەی بڕیار نەبوو جێم بێڵی کەسی تر بەختەوەرکەی. لە شاری هەولێرەوە ئەو تراکە نوێیە تایبەت بۆ گۆرانی حاجی وشیار و هەموو ئەو خۆشەویستانەی کە لێرەن بۆ دارۆ ئاغاش. ئای چاری دەردم زۆر سەختە لە کوێی دەوا و دکتۆرم بێ تۆ تەواو وێرانم غەرقی خەم و ئاسۆرم تۆم لە لانی زۆر تەنیام تەنها تۆ بووی خەم خۆرم لە ئاسمانی مندا زوو ئاوا بوو مانگ و خۆرم لە ئاسمانی مندا زوو ئاوا بوو مانگ و خۆرم تۆ گۆڕاوی بەرامبەر من هەرگیز بۆ ناگۆڕێم یادگاریەکانێ دەبەم لەگەڵ خۆم بۆ ناو گۆڕێم یادگاریەکانێ دەبەم لەگەڵ خۆم بۆ ناو گۆڕێم عەزیز تۆ چۆن دەتوانی من لە خەیاڵێ دەرکەی چۆن دەتوانی جێم بێڵی بە یەکجاری سەفەرکەی چۆن دەتوانی لەبەر خۆت من شێت و دەربەدەرکەی ناکرێ بۆ کەسێکی تر جلی بووکی لەبەرکەی. یەڵا شانە. ئای گەر دەپرسی من چۆنم لە گشت کەس خەمبارترم لە هەموو کەسێ بێکەس لە دنیا تەنیاترم دووری دوای ڕووخانم ناتوانم خۆم ڕاگرم بەم هەموو ئازارەوە چۆن ماوم چۆن نامرم بەم هەموو ئازارەوە چۆن ماوم چۆن نامرم شک نابەم خەم ڕەوێن چۆن بەرگەی خەم داگرم خۆز ناکەی من بێ تۆ لە هەموو کەس شاترم لە هەموو کەسی دنیا بۆ تۆ بەوەفاترم ئازیز تۆ چۆن دڵت دێ من لە خەیاڵێ دەرکەی چۆن دەتوانی جێ بێڵی بە یەکجاری سەفەرکەی چۆن دەتوانی لەبەر خۆت من شێت و دەربەدەرکەی چۆن دەبێ بۆ کەسی تر تارای سپی لەسەرکەی. ئەی ئازیزە ساش نازانم بۆچی لە من بێزاری بۆ بەبێ من دڵخۆشی بۆ لەگەڵ من خەمباری چی دەوێ با بزانم پێم بڵێ داواکاری بۆچی بۆ من هەر خەمی هەر خەفەت و ئازاری بۆچی بۆ من هەر خەمی هەر خەفەت و ئازاری هەزار جار دڵم بشکێ بە تەنیا تۆ کاری بۆ هیچ کەس جێم مەهێڵە گەر بڕۆی تاوانباری لە لای هەر کەس بی دەڕێی لای هەر کەس بی دەدۆڕێی بۆ هەر کەس بی خەساری ئازیز تۆ چۆن دەتوانی من لە خەیاڵێ دەرکەی چۆن دەتوانی جێم بێڵی بە یەکجاری سەفەرکەی چۆن دەتوانی لەبەر خۆت من شێت و دەربەدەرکەی بڕیار نەبوو جێ بێڵی بۆ کەسی بەختەوەرکەی. ڕیسوایی کەی بڕۆیت و خۆت و منیش گیرۆدەی تەنیایی کەی ئازیزم توخوا نەکەی بڕۆی ماڵاوایی کەی چۆن دەبێ ئاوا بڕۆی سەفەری کۆتایی کەی چۆن دەبێ ئاوا بڕۆی سەفەری کۆتایی کەی ناکرێ تۆ خۆ دڵخۆش بی و من فێری جودایی کەی من بسووتێم بناڵم تۆ ژان گۆشایی کەی من بسووتێم بناڵم تۆ ژان گۆشایی کەی ئازیز تۆ چۆن دەتوانی من لە خەیاڵێ دەرکەی چۆن دەتوانی جێم بێڵی بە یەکجاری سەفەرکەی چۆن دەتوانی لەبەر خۆت من شێت و دەربەدەرکەی ناکرێت بۆ کەسێکی تر جلی بۆچی لەبەرکەی. نازانم بۆ وەز ناکا کە چەنە خۆشم دەوێ چۆن دەژی چۆن دەتوانی من لێرەم و تۆ لەوێ لە ڕۆژەوەی تۆ ڕۆشتووی مانگی من دەرناکەوێ بینینەوە دیوامە دەرفەتە ڕێ ناکەوێ چی بکەم بۆ نەهاتەدی خەیاڵ و خۆزگە و خەوێ خەیاڵم بێ بەڕاستی وەک مار دەرکەوێ شەوێ منیش دیسان بەڵێن دەم تۆم نەبێ کەسم نەوێ دەبا دنیا بزانێ من تەنیا تۆم خۆشەوێ. دارۆ ئەمەش لەتیفە. ئەوەندە هۆگری بووم ئیتر بێ تۆ ڕانایەم ناتوانم بێ تۆ بژیم بوویتە سێبەر و سایەم من یەک ئاواتم هەیە تەنیا تۆی ئەو هیوایەم بوویتە خەون و خەیاڵ و تەواوی ئەم دنیایەم تەنیا یەک بینینی تۆ بە سەد ساڵ تەمەنایەم ناز بکە با بتبینم من شەیدای ئەو نیگایەم بەس بە تۆوە ئارامە دڵی ماندوو تەنیایەم بەس بە تۆ ئارام دەبێ ئەم دڵە ماندوو تەنیایە. بۆ محەمەدی وەستا کەیفی، بۆ ئیسماعیلی دەلاک، بۆ بڕوای پارێزەر، بۆ مەحمودی تەڵاو مەنتق، بۆ باوەڕی حاجی وشیار و دیاکۆ، بۆ ئەلەندی وەستا کەیفی و دانەری تەڵعەت مەنتق، بڕیاری حاجی وشیار و محەمەد ئاکۆیی. هەموو هەولێر ئەو دڵەی منن. ئای دوری چوو بۆ من دەرد و هاتنەوە و دەرمانمە هۆکاری بوونی منە ئازیزتر لە ژیانمە ئەو ژیانە ئەو ژیانە ترپەی دڵ لێدانمە ئەو یارە تاقانەیە تەواوی ژیانمە بوونی ئەو واتا بوونی خۆزگە و هیواکانمە هۆکاری بەدیێنی هەموو خەونەکانمە مەکر و ناز کێشانەکەی ئەرکە لەسەر شانمە مەکر و ناز کێشانەکەی ئەرکە لەسەر شانمە. جوان و بێ وێنە وەکو کچە وردیلەیە ئەوەی پێی نەڵێ جوانە درۆزنە و بەخیلە ڕەسمەکەی لەسەر شاشە و کەڤەری مۆبایلە هەر خۆی ناخوشکەکانی شاجوانن بە عایلە لە مەکتەبا زیرەکە گر ساڵێ عەوایلە دڵی منیش داخراوە لای ئەو قفڵ و کلیلە دڵی منیش داخراوە لە لای بوران کلیلە. ئای دڵم بۆ گەڕانەوەت وەکو شێت چاوەڕێیە بۆ کوێ ڕۆشت و جێیەشتم ئەوە نیوەڕێیە خۆزگە دەمزانی ئێستا لەگەڵ کێیە لە کوێیە بۆ کێ منی بەجێش لەگەڵ کێدا هاوڕێیە ئەو کەسەی کەوا ئێستا لە جێگەی منە کێیە لە هەر کوێ ئەم شارە بێ دڵی منیش لەوێیە دڵ سیرەم دێتە دەر ناوم بێ لە هەر جێیە لە هەر کوێ ئەم شارە بی دڵی منیش لەوێیە. بەشەر بەشەر دەم گۆرانیە بەشەر. ئای هەرچیم کرد هەر تێنەگەشت حاڵی دڵمی نەزانی من ژیانم بۆ دانا خۆم بۆ کرد بە قوربانی بەڵام ئەو منی جێهێشت فرۆشتمی بە ئاسانی نەیتوانی وەفادار بێ نەیتوانی ئەو نەیتوانی ئێستا بۆ وا گۆڕاوی وەکو سەرەتانی جارێ نەهات بپرسێ لەبەر چی نیگەرانی ناپرسێ لە حاڵی دڵ لە شیوەن و گریانی حاڵی دڵم زۆر سەختە کوشتومی چاوەکانی.